قسەوباز زۆر کرا لەسەر شەڕەکەی شێخ مەقسوود و ئەشرەفیە، بەڵام لە بەرنامەیەکی تایبەتدا عەقید سەلام مەسعەد ڕاوێژکاری 964 بۆ کاروباری سەربازی زۆر بە وردەکاریەوە باسی وردەکاریەکانی شەڕی ئەو دووگەڕەکەی کرد کە مێژوویان گۆڕی. عەقید سەلام دەڵێت ئەوەی چەند سەد سەربازێک لەو دووگەڕەکە کردیان بەرامبەر بە سوپای دوو دەوڵەت و میلیشاکانیان و ڕوبەڕووبوونەوەی چوار فیرقە و دەیان تانک و زرێپۆش و فڕۆکە و بەیرەقدار دەبێت لە مێژوودا بنووسرێتەوە و داستانی نەبەردیە. ئەو دەڵێت شەڕڤانانی ژن هیچ جیاوازەیەکیان لەگەڵ پیاواندا نییە و بە عەقڵ و هێزی خۆیان شەڕ دەکەن و ئەوەشی بەرامبەر بەو ژنە شەڕڤانەی کرا لە بینایە کە دەیان تۆپ و ئاربیجی پێوە بوو، ئەو هەر شەڕی تیادا کردو دوجار خستیانە خوارەوە، نە دین قبوڵی دەکات نە ئەخلاق. عەقید سەلام هەر لە پرۆگرامەکەدا بە دڵێکی پڕ و هەستێکی سەیرەوە سڵاوی سەربازی بۆ سەرجەم شەڕڤانان و بە تایبەت شەڕڤانانی ژن دەکات. پرۆگرامەکە تایبەت و پڕزانیاریە لەسەر ئەو بەرخودانە چوار ڕۆژەی شەڕڤانان دەتوانن لە پەیج و یوتیوبی 964 بە تەواوی بینەری بن.